بە ناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. تەوەری ئەمڕۆمان تایبەت دەبێت بە قسەکردن لەسەر کۆتایی هاتنی مێرکاتۆ و گرێبەستکردنی یانەکان، خۆتان ئەزانن شەوی ڕابردوو دەرگای گواستنەوەی یاریزانان لە تەواوی خولەکان داخرا، لە خولی سعودیە و لە خولی ئینگلیزی و لە خولی ئیسپانی و خولی ئیتالی و ئەڵمانی و هەموو خولەکانی دیکە. و ئەوەی ڕووداوگەلێکی تایبەت بوو کۆی گشتی شەوی ڕابردوو دواجار پۆرتۆش ڕووبەڕووی شکست هاتەوە لە خولی پرتوگالیە، واتە ئێستا ئێمە لە خولی ئینگلتەرا پێشەنگ دۆڕاوی هەیە، لە خولی ئیتالیا پێشەنگ دۆڕاوی هەیە، لە خولی ئیسپانیا پێشەنگ دۆڕاوی هەیە، لە خولی فەرەنسا پێشەنگەکە دۆڕاوی هەیە، لە خولی ئەڵمانیا پێشەنگەکە دۆڕاوی هەیە، لە خولی هۆڵندا دۆڕاوی هەیە، لە خولی پرتوگال دۆڕاوی هەیە، واتە شتێکی هاوسەنگمان هەیە بۆ کۆی گشتی خولەکان ڕیکۆردێکمان نەما لە سەرەتای مانگی دوو ڕیکۆردێکمان نەما بە ناوی کە هیچ تیپێک لە خولەکەی خۆیان نەدۆڕابێ. باس لە کۆتاییهاتنی مێرکاتۆکەین و هەمیشە وتومانە پێویستەکە پێناسەیەکی مێرکاتۆی زستانە بکەین ئەوانەیە کە مێرکاتۆی زستانە بۆ چییە؟ دایم من هەمیشە باسی ئەوم بۆ کردوون وتومە ئێمە فترەیەکمان هەیە پێوترێ فترەی ئەعداد کە پێڵێن pre-season گرنگە بۆ گرێبەستانی کە لە گواستنەوەی هاوینەدا ئەنجام بدرێن واتە لە مانگی حوت گرێبەستەکان بە ئەنجام گەیشتون بۆیە کاتێ تیپ دەست بە ئامادەکاریەکە ئەم یاریزانە نزیک بە مانگ و نیوێکی هەیە واتە 40 ڕۆژ بۆ 45 ڕۆژیە لەگەڵم تیپەیە ڕاهێنانەکە لەگەڵ ئەم تیپەی ئامادەکاریەکە بۆی لەگەڵ پێکهاتەکەیا خۆی بگونجێنێ بەڵام لە مێرکاتۆی زستانەیە تۆ ناتوانیت یاریزان ئەم فەترەی عدادە باشەی هەبێ ئیلا تۆ مێرکاتۆی زستانە چیە مێرکاتۆی زستانە بریتە لەو مێرکاتۆی کە تیپ چارەسەری کێشەکانی خۆی پێدەکات و دەیەوێت بە دۆخێکی تەندروستەوە وەرزەکەی کۆتایی پێبێنێت. بە نموونە تۆ لە مێرکاتۆی زستانەیە ناچی کۆمەڵێک گرێبەست کەی بۆی کە بڵێ وەڵا ئەمساڵ پاڵێوراوی بردنەوەی چامپیۆنزلیگ و پاڵێوراوی بردنەوەی خولە ناوخۆیی وڵاتەکە بم. نا. ئەم گرێبەستانە لە مێرکاتۆی هاوینەیە ئەکرێ. ئێستا بە نموونە وەرە لیڤەرپوڵ بە نموونە وەربگرن. لیڤەرپوڵ گرێبەستی مێرکاتۆی هاوینەی کرد بۆ کردی کە ئەمساڵ بێتوانێ بە ئەنجامێکی باشتر بچێتە نێو دۆخی ڕکابەرەکان و بیر لە بردنەوەی چامپیۆنزلیگ و پارێزگاری لە بردنی نازناوی پرێمەرلیگ کە وایە بەڵام کاتێک ئەم زڕوفەی لێ بەسەرات دۆخەکەی کەوتە ناچاری هاتووە چی کردو هاتووە گرێبەستی بەرگریکاری واژوو کردو بۆ لەبەرئەوەی خۆی لەگەڵ ئەم دۆخەیا ڕاپەڕێنێ ڕزگاری بێ وەرزەکەی، هێڵی بەرگریەکەی تۆکمەکا، زۆرترین کێشە لە هێڵی بەرگریایەتی، هاتووە بە ناچاری لەگەڵ وەرزەکەیا خۆی بەڕێکا بۆی کە هێڵی بەرگریەکەی تێپەڕێنێ. و بەشێکی زۆری تیپەکانیش بەو عەقڵیەتە بیرەکەنەوە، چونکە باشترین جۆری گرێبەستەکان لە مەرکاتۆی هاوینەیا ئەکرێ. کەمن ئەو گرێبەستانەی لە مەرکاتۆی زستانەیا واژووەکرێن و سەرکەوتووەبن. واتە کەمن ڕێژەیەکی زۆر زۆر کەمن ئەبینیت سەیریکە ئەرسیناڵ گرێبەستی گەورەی نەکردووە بەڵام مانچستەر سیتی چونکە تووشی کێشە هاتووە هەم لە ڕووی لایەنی هێرشبەری هەم لە ڕووی لایەنی بەرگریەوە هاتووە سیمینۆ و گویشی هێناوە بۆ زیادکردنی پێکهاتەکەی بەڵام چارە سەرەتا هێشتا کێشەکانی هەر چارەسەر نەبوون سەیری مانچستەر یونایتد کە دۆخەکە بە ڕێکە بۆ ئیستیقراریەت نییە لە مانچستەر یونایتددا ڕاهێنەرێک دەستی بەکار کردووە ڕاهێنەرێک گۆڕاوە ڕاهێنەرێ بۆ یاریە ڕاهێنەر بۆ دوای ڕاهێنەرێکی تر هێنراوە تا کۆتای وەرز دەرفەتی ئیراوەتێ کەواتە لێرەدا هیچ گرێبە هیچ گرنتیەک نییە بۆی کاریک لەم پۆستایە بەردەوام بیا بەردەوام نەبێ ئێ ڕاهێنەری داهاتووش بێ گەرم کۆمەڵە یاریزانی بۆ بکڕن تووشی کێشە بێ لەوەی دیسانەوە گرێبەت نا لەبەرەوە کەواتە ئەبێت تۆ لەگەڵ ئەم تیپەیا بەردەوام بی چونکە ئێمە هێشتا ئیستقراریەتمان نییە یاخود بەردەوامیمان نییە لەگەڵ تۆیا لەوەی بەردەوامە بین یان نە چێڵسی بە عینن شێوە خۆ گرێبەستی ڕانەرەکەی کردو بەڵام بە عینن شێوە لەم دۆخەیان ماوەت وەرە سەیری بەرشەلۆنە بکە لە بەرشەلۆنە ئەگەرچی ئەکرا لە مێرکاتوی زستانەیە بەرشۆنە هەوڵ بۆ بەرگریکارێ با بەڵام بەرشۆنە نەیکرۆ بۆ بەرشەلۆنە هەفتەی داهاتوو لاپۆرتا ئەبێت دەست لە پۆستی سەرۆکاتی بەرشۆنە بکێشێتەوە بۆ بۆی کە خۆی ئامادەکا بۆ هەڵبژاردنی داهاتووی سەرۆکایەتی بەرشلۆنە کە لەگەڵ ڤیکتۆر فۆنتا جارێکی دیکە ڕکابەریەکەن بۆی کامیان دەبن بە سەرۆکی یانەی بەرشەلۆنە. یانی خۆ لێ بەرشلۆنە ئیستمراریەت هەیە لە بەرشلۆنە هەموو دۆخێ لەبارە یاریزانەکان مورتاحن ڕاهێنەر مورتاحە کارگێڕی مورتاحە وردە وردە بەرشلۆنە ڕێگە بێتەوە بۆ گەڕانەوە بۆ یاسای یەک بە یەک وردە وردە خەریکی تەواوکردنی یاریگای کامنون یعنی هەموو شتەکان لە بەرشەلۆنە لەسەر ڕێگەیەکی ڕاستە ڕوە هیچ شتێک کێشەی تیا نیە هەموو شتێک لە باشیە بەڵام چیمان هەیە هەڵبژاردنی سەرۆکایەتیمان هەیە هەم لاپۆرتان نەهاتوە لە مەرکاتوی زستانەکەیە. یعنی ئەوەی کە تایبەتمەند بووە لە گواستنەوەی زستانە بۆ بەرشۆنە نوێکردنەوەی گرێبەستی فێرمن لۆپێز بووە کە وەرزی ڕابردوو هاوین چاوێکی زۆری چێڵسی و مانچستەر یونایتدیشی لەسەر بوو فێرمن لۆپێز و تەنانەت نزیکەی تا 60 ملیۆن بۆ فێرمن لۆپێسیش تهدید کرا بووی کە پەیوەندی بە یەکێک لەم دوو تیپەوە بکە چونکە هەردوو یانەکە پێویستیان بە تواناکانی فێرمن لۆپێز بوو بەڵام بەرشۆنەوەی کە کردی گرێبەستی یاریزانی نوێ کردوەوە تا 2031 لەبەر هەڵبژاردنی سەرۆکایەتی لەم تیپەشە هەیە هەم لاپۆرتا ئەم جوڵەی نەکردووە هەمیش دۆخی بەرشلۆنە لەم دۆخەیە وەستاوە. ڕیاڵ مەدرید ئەویش بە هەمان جۆر ڕیاڵ مەدرید لە دۆخێکی نەخوازراوایە لە دۆخێکی تەم و مژاویایە نە سەرۆک ڕازیە نە کارگێڕی ڕازیە نە هاندەر ڕازیە نە ئەنجام قوبوڵ کراوە نە یاریزان هێشتا ینی گرنتی ئەوەی وەرگتو ینی بەسیترین شت بەسیترین شت نوێکردنەوەی گرێبەستی ڤینیسیۆس ژۆنیۆرە تا ئێستا ڕیاڵ مەدرید گرێبەستی یاریزانی نوێ نەکردوێتەوە ئێ کە تۆ تیپێک ئیستیقراریەتی ئەمانەی تیا نەبوو بۆچی یعنی دانیشێ خۆی باتەوە دەستی مەرکاتۆ لە ئیتالیا هەر وێرانێ یعنی ئیتالیا ڕۆژ بە ڕۆژ ئەستێرەکانی شێڵ یعنی بەسیترین شت ئەدیمۆلا لوکمان لە گواستنەوەی هاوینی ڕابردوو ئینتەرمیلان هەوڵی بۆدا پارەکەی تەواوی یانی تەنانەت لوکمان ڕازی بوو کردی بە هاتووریا لەگەڵ ئەتڵەنتایە لەگەڵ ئەتڵەنتا لەگەڵ کارگێڕی ئەتڵەنتا نێوانی تێکچوو لەبەری بچێتە ئینتەر میلان بەڵام ئینتەر داواکاریە مادیەکەی ئەتڵەنتای جێبەجێ نەکرد لە مەرکاتۆی زستانە دیسان و عینەن بەزم سەری ئەڵڵایەوانێ هەر جێبەجێیان نەکرد لەو لاوە ئەتلەتیکۆ مەدرید هاو 40 ملیۆنەکەی تەقدیم کرد و توانی ئادیمۆلا لوکمان لە ئەتڵەنتاوە بەرێتە ڕیزەکانی یعنی ئەوەی لە ئیسپانیا گرێبەستی کردووە ئەتلەتیکۆ مەدریدە نە ڕیاڵ مەدرید نە بەرشەلۆنە ئێمە باسەکەشمان لەم سێ تیپەیە لەسەر ئیسپانیا یعنی بتەوێ نەتەوێ لە ئیسپانیا گەر باسکەی بەرشەلۆنەیە ڕیاڵ مەدرید ئەتلەتیکۆ مەدریدە یعنی لەم نێوەندەیە تەنها ئەتلەتیکۆ مەدرید سوودیەوەی بەخۆی گەیان کە هات ئەم گرێبەستەی کرد بۆ ئیزافەیەک بەس ئەویش نازانم تر سیمیۆنی دەرفەتی یاریکردنی پیا یار وەکو گرێبەستەکانی تر بۆ خۆی لەسەر کورسی یەدەک دایانە نێو هەر جولیانۆ سیمیۆنی کوڕی و هەر گریزمان و هەرم یاریزانانە یاریەکەن دەرفەت نایرێ بە یاریزانە نوێەکان ئەوەی ترەکەوێتەوە لای سیمیۆنی بەڵام ئەم گرێبەستی لوکمان بۆ سیمیۆنی دەیخاتە ناچاریەوەی کە دەبێت لە کۆتای وەرز ئەمساڵ ئەتلەتیکۆ مەدرید نازناوێ بەرێتەوانێ چونکە تۆ هاوینیش مەرکاتۆیەکی باشت کردو هاوینی ڕابردوش مەرکاتۆیەکی باشت کردوە زستانی ڕابردوش مەرکاتۆت کردو ئەمساڵیش هاتووی فەراغەکەت لە ئەدیمۆلا لوکمانا دۆزیوەتەوانێ هاتووی ئەم گرێبەستەشت کردووە لەبەرو دەبێت ڕکابەری یانی عەلەقەل ئەگەر هیچت بۆ دەستەبەر ناکرێ ناتوانانی ڕکابەری چامپیۆنزی کەی ناتوانانی ڕکابەری بەرشەلۆنە و ڕیاڵ مەدرید کەی لە ئیسپانیا ئەبێ ڕکابەری جامی شای ئیسپانیا بکەی بۆیە مێرکاتۆی زستانە هیچ کاتێک بە مێرکاتۆیەکی گەورە دانانرێت، کەمن ئەو گرێبەستانەی لە مێرکاتۆی زستانەدا واژوو کراون و توانیویانە ئەنجامی گەورە بۆ تیپ دەستەبەر بکەن. بۆیە تیپەکان یانی بایرن میونخ کوا مێرکاتۆی بایرن میونخ پاریس سان جێرمان تەنها گرێبەستی دۆرۆی لە بەرشەلۆنەوە واژوو کردو ئەویش دۆرۆ یعنی ئەوە نییە یەکسەر بچێتە پێگاتی سەرەکیەوە بەڵام بۆ داهاتووی ئەم تیپە گرێبەستی لەسەر کراوە لێڤەرپوڵ گرێبەستی بەرگریکارێکی کردووە لەم لاوە بەرشەلۆنە چوار گرێبەستی لاوانی کردو بەڵام بۆ تیپی لاوان یعنی زۆربەی زۆری ئەو گرێبەستانەی کە واژوو کراون پەیوەندیان هەیە بە داهاتووی تیپەکانەوانێ پەیوەندیان نییە بە ئەنجامی ئەم ساڵی تیپەکانەوە یا بۆ ڕزگارکردنی نە چونکە تیپەکان زۆربەی زۆریان لە دۆخێکی ناهەمواران لە دۆخی یعنی بەرشەلۆنەی لێ دەرکە بەرشەلۆنەی لێ دەرکە کە لە ڕووی تیپەوانێ و لە ڕووی ڕاهێنەرەوانێ و لە ڕووی ڕێککردنەوەی دۆخی دەرەوەی تیپەکەوانێ لە هەموو دۆخەکان لەسەر ڕێگەیەکی ڕاستە ڕوە واتە بارودۆخەکەی لەبارە هەر تیپەکانی تر هەر تیپێک وەرگری لە کۆمەڵێک ڕووانێ کێشەی هەیە کە نائیستقراریەتی تیایە بۆیە بەم لێشاوە نەچۆتە ناو گرێبەستەکانی ترەوە ئەوەتا مانچستەر سیتی سەر ڕایم گرێبەستانەشی بۆ گواردیۆلا کردووە بەڵام هێشتا داهاتووی گواردیۆلا دیار نییە و یەکێکیش لەو هۆکارانەی کە مارێسکا وازی هێنا یاخود دوورخراوەتەوە لە ڕانەرایەتی چێڵسی ئەو پەیوەندیە بۆ کە لە مانچستەر سیتی لەگەڵیا کردوێتی چونکە واقعی پەیوەندیەک لە نێوان مانچستەر سیتی و مارێسکای ڕوویاوە تەنانەت خودی مارێسکاش بە کارگێڕی چێڵسی وتووە وتوێتی مانچستەر سیتی پەیوەندی پێوە کردوم بۆ ڕانەراتی تیپەکە لە دوای گواردیۆلا یعنی شتەکە ڕاستیە بەس نەک ئەم دەقەی بێت بەڵام وتوێتی من پابندم بە گرێبەستەکەمەوانێ جارێک کاری خۆمەکەم بۆ یەکێک لە شروتەکانی عقدی مارەسکا و کاتە لەگەڵ چێڵسیشە نووسیویەتی و پێی وتوون، توێتی ئەگەر کاتێک مانچستەر سیتی داوای کردم، من گفتوگۆیان لەگەڵ ئەکەم. واتە بژاردەی سیتی هەمیشە گەرێکی کراوە بۆ لەبەردەم مارێسکا، بۆیە چێڵسی ئەو گۆڕانکاریەی کرد لە مارێسکاکە و گۆڕانکارەکە ڕاستەوخۆ ڕوویە. ئەمە دۆخی مێرکاتۆی زستانەیە. تەبعەن ئێستا لەسەر چەند خاڵێک بۆتانە دوێم و جوابی کۆمێنتەکانی ژێمەوانێ بەسەر ئەو جووتە چاوەم بەڵام جارێ سەرەتا لە مۆزوعی چوونی کەریم بنزیمە بۆ یانەی هیلال پێ قسە قسەکەم حەز دەکەم کۆمەڵێک قسە بکەم لەو بارەیەوە کە هەم حەق و هەم ناحەق بێت تەبعەن ئەوەی دوێنێ ڕۆناڵدۆ کردی کشانەوە لە یاری ڕیاز ڕەفتارێکی ناشرین بوو یعنی تۆ تیپەکەت بتێ و نەتەوێت تا ئێستا ڕکابەرە لە خولی سعودی یاریی گرنگت هەیە لە دەرەوە یاریگای خۆتە بەرامبەر بە ڕیاز ئەنجامی یعنی پێویستی نەیەکرد ئەم کاردانەوەی بنوێنێ خۆ ئەگەر چی جیسۆسی ڕانەریش هاتووە پاڵپشتی ڕۆناڵدۆی کردو بۆ من دوێنێش بۆم باس کردن و پێشتریش بۆم باس کردن وتومە سیستمی ڕاکێشانی یاریزانە بیانەکان بۆ خولی سعودیە لەلایەن حکومەتی سعودیەوە داڕێژراوە و بە هاوسەنگی بۆ تیپەکان داڕێژراوە واتە ئەبێت ئەمە بۆ نەسڕ هەبێ ئەبێ بۆ ئەهلی هەبێ ئەبێ بۆ قادسی هەبێ بێ بۆ هیلالیش هەبێ باشە بەڵام بنەماڵە و حکومەتی سعودیە قسەکەی ڕۆناڵدۆ لەمەیان ناحەقە ئیشەکە زیاتر بۆ هیلالەکەن تا تیپەکانی تر ئەو گرێبەستانەیکەن زیاتر یعنی وەرە هەموو مێرکاتۆی هیلال کۆمەڵی گرێبەستی گەورە ئەنجامە هەر بەسیترین شت ئەم مێرکاتۆش سێ بۆ چوار گرێبەستی دیکەی ئەنجام داوە هەموو گرمە گرێبەستەکەی نەسر هێنانی حیدەر عەبدولکەریمە لە یانی زەوراوە یاریزانێکی لاوی عراقیان هێناوە لە یانەی زەوراوە ئێ تۆ ئەمە کەی بەراورد دەکرێت بەو گرێبەستانەی کە هیلالیکە یا بەو گرێبەستانەی کە ئەهلی پێشتر کردوێتی یا قادسیە کردوێتی خۆ ڕاستە نەسریش گرێبەستی گەورەی کردووە بەڵام چییە هاوسەنگی نییە لە گرێبەستکردن واتە یعنی نەقدەکەی وەکو ڕۆناڵدۆ ناڵێم نەقدەکە وەکوی پرۆژەی وەبەرهێنان لە سعودیە کە ئەبێ بە هاوسەنگی باڵانسی تیپەکان ڕابگرن قسەکەی ڕۆناڵدۆ تاوە تۆ بنزیما بیتە هیلال باڵانسی هێز نامێنێ هیلال کێشەی هێرشبەری سەرڕمیە بۆ گۆڵکردن لەبەری نە لە نونێز ڕازیە ئینزاجی نە لە لیۆناردۆ ڕازیە هاتۆ چی کردوە گرێبەستی بنزیمەت بۆ واژووەکە ئێ بنزیمە گۆڵکەرێکی باشی لە خول لە خولی سعودیە ئەمە چییە ئەمە واکە هیلال level ێکی تر بەرێتە پێشەوە پابلۆ ماریشی کڕیوە بۆ هێڵی بەرگری ئەنی کۆمەڵێک گرێبەست کراوە بۆ هیلال کە پڕکردنەوەی شوێنەکان بۆ بۆی کە هیلال بەهێزتر دەرکەوێت ئەی لە بەرامبەردا ڕکابەرەکەی کە نەسڕە ئەو چی بۆ کراوە؟ یەعنی ئەمە هاتووە نەقد لەمە ئەگرێ نا کۆی گشتی لەوەی کە من ناهێڵم ڕێگری کەم لە بنجامە هەر زۆر ناشرینە و بەشداری نەکردن لە یاریشە هەر زۆر ناشرینە گەرچی جیسۆسی ژۆک و پێم وتم دوایەکە یعنی پشتی ڕۆناڵدۆی گرتووە پشتی قسەکانی ڕۆناڵدۆی گرتووە تۆ قابلیەتی قوبوڵە لەوەی کە تۆ ڕازی بی بەوەی کە ڕوو ئەدا لە تیپەکە بتێ و نەتەوێ هیلال ناوێکی دیارە لە سعودیە بتێ و نەتەوێ تۆ بەتەمای لە کوێیا دادپەروەری جێبەجێ بکرێ هیلال خاوەنی زۆرترین هاندەرە کاکە نەک هەر لە سعودیە هەر لەسەر ئاستی جیهانیش کاکە هیلال یانەیەکی مەحبوبە من خۆم پێشتر لە چامپیۆنزلیگی ئاسیا و لەمانەیە هەر هاندەری هیلالم کاکە چاوم کردو تۆ یعنی بە نمونە من من هاندەری هیلال بووم حەز خۆشویستنیم بۆ هیلال هەبووە نە هاندەری سەد بووم نە هاندەری عینی ئیماراتیش بووم یعنی ئەو ساڵانەی کە ڕکابەریان کردو لە چامپیۆنزلیگی ئاسیا هیلال تیپێکی عالەمیە کاک تیپێکە کە لە جیانا هاندەری هەیە ئێستەشی لەسەر بێبتێ و نەتێ و باڵانسەکە زیاتر بەلای هیلال ڕوە تا تیپەکانی تر مەرکاتۆی سعودیەش بەم جۆرە بە کۆتاییات هیلال سێ گرێبەست وابزانام چوارەمین گرێبەستیشی یەکلا کردوانێ لەوەی کە یەکلا بووانە چونکە بەخوا من زۆر متابعی خولی سعودی ناکەم بەڵام مەبەستەکە لێرە چییە مەبەستەکە لەوەیە ئەو گلەیانەی کە دەکرێ حەقە لە بری باڵانسی هێز ڕناگیرێ بەڵام ئەم ڕفتارانەی دەنوێنرێ ناحەقە چونکە نابێت تۆ بەم جۆرە ڕفتارکەی تو هێشتا بە گرێبەستەکەتەوە پابندی لەگەڵ یانەی نەسڕ و هەرچی جۆرێک بێت توانای تیپەکە ئەمان ئەو نیان پارە بۆ سەرفکرا داوانەوە نیان پارە بۆ سەرفکرا و شتەکە بەم جۆرە دەچێت بەڕێوە. شتێکی پێکەنیناوی لەسەر ئیتالیا کە من حەزەکەم باسی کەم. وەرزی ڕابردوو بۆنیفەیک لە بایر لیڤەرکوزنەوە هاو بۆی بێتە میلانەوە لە پشکنینی پزیشیا دەرنەچوو. ماتیتا چەنێکە مەزبوتە و هیچ کێشەیەکی نییە هاتۆتە میلانەوە لە پشکنینی پزیشکی دەرناچێ وڵی ئەوە لە شوێمەوە بیرم بێتەوە یاریزانی هاتە میلان وتیان کێشە لە دانیا هەیە لە پشکنینی پزیشکیا دەرنەچوو هەر ناوەکەیم بیرەچێتەوانێ. کامارا بوو ڕەشێکی باڵابەرز بوو بە قورعان ناوەکەیم بیرەچێت ئەوەش هاتە پشکنینی پزیشکی میلان و سێگەم دەرناچی یعنی سەیرە هەست دەکەم میلان ئەیەوێ فێڵ لە هاندەرەکەی کە فێڵ لە کۆرفازۆت کە هەنی منطقی تیانە تۆم یاریزانە چێتە منتەخەبی فەڕەنسا پشکینی پزیشکی بۆ کری عیبی نیە یاریەکە ئەم یاریزانە چێتەوە کریستال پاڵاس پشکینی پزیشکی بۆ کراوە سەرەتای وەرز حتا پێشەوەی بێ بۆ لای تۆ یاری کردووە کاکە بەس دوامین یاری یاری نەکردووە کە یاری نۆتنگام فۆڕست بووە تا یاری پێشەوەش یاری کردووە کاک کەچی یەتەوێ لە پشکنی پزیشکیا دەرناچێت سبحان الله ئەتر نازانم ئەم ئەم خەتعەیەم فێڵکردنە چییە لە چاوی خەڵک فۆڵکرۆک بە ئیعارە هاتووە سبحان اللە پشکینەکەی هیچ کێشەیەکی نییە لە پشکنینی پزیشکیا دەرەچێ و هیچ کێشەیەکی نییە و درێسی میلانی بەرزکەوە ڕاستەوخۆش بەشداری یاری کرد کە بەخوای گەورە دوای ئەوە وتیان پەنجەی قاچی شیشکاوە بە قاچ شکاویشەوە یاری کرد ئێ تۆ یاریزان ئەیە بە پەنجەی شکاوە یاری پێیەکە هیچ کێشەت نییە لەگەڵی یاریزان دێ لەسەر دانی نایەنیتە تیپەکەوە یاری پێ بکە ئەم خەڵەتە هەڵخەڵەتان نەچی ئەوەی عارەب وایە ماتیتا ئێستا گرێبەستەکەی تەواو بوو هەچ کێشەیەکی نەبوو لە پشکنی پزیشکیا سەد لە سەد دەرەچوو هەچی بەڵام لەبەری گرێبەستەکەی 35 میلیۆن و 5 میلیۆنی دیکەش وەکو پاداش بوو یاخو بانقی ئێستا ئیلیۆت نەماوە کۆمپانیا ئەمریکیەکە ناوێ ئێستا پارەی زیاتر لە میلانە بەخات ساربە ئەوێ میلان ئەمساڵ هەرەونە سەرکەوێتەوە بۆ ئەبتاڵ خێرا هەوینی داهاتوو میلان بفرۆشێ یانی بازاڕێک بازاڕەکا بە میلان ئایا گرێبەستی ماتیتا من پێ دەڵێم میعارە بووە ئێستا گرێبەستەکە تەواو بوو هیچ کێشەیەکی نەبوو لە پشکنینی پزیشکیش دەرچوو بوو یاریزە ئێستا درێسی میلانی بەرز کردبووانێ بەڵام چونکە گرێبەستەکەی 35 میلیۆن و زاید 5 میلیۆن دیکەی وەکو پاداشت بوو یاریزانەکەش هاتە میلان هەم پاڵاسی داما ستانرێت لارسنی کڕی لە وڵڤس و هەمیش ماتیتا بێ بگەڕێتەوە کریستال پاڵاس ینی بەجددی کۆمەڵێ شت هەیە قابلی ڕەخنە لێگرتنە من گومانم هەیە لەم یاریزانانەی کە دێنە پشکنینی پزیشکی بۆ میلان و سەرکەوتوو نابن گومانم لە هەمووی هەیە بۆ سەرکەوتوو نابێت نازان تێمە لای کۆمێنتەکان کاگیا دەڵێ چێڵسی و ئەرسیناڵ پێشبینی و ئاست چێڵسی و ئەرسیناڵ یانی مەبەستت چییە کاگیا چێڵسی و ئەرسیناڵ پێشبینی و ئاست جارێ پێشبینی هەر شتێکی زۆر نامەنتقیە لە تۆپی پێیە با من پێ دەڵێم پێشبینی ئیشی ئێمە پێشبینیکردن نییە، شیکەرەوە ئیشی ڕوونکردنەوەی یارییە بتداتێ، ئیشی پێدانی زانیارییە بتداتێ، ئیشی پێدانی ئەو هەواڵانەیە کە تۆ پێی ناگەی، کە هەنێکیشتان هەر پێیەگەن. یا بۆ نمونە ئێستا ڕۆناڵدۆ هاتووە بۆڵە بۆڵێکی کردووە لەسەرەوەی کە بەشداری یاریکە ڕازی نەکردووە، ئیشی منە بێم ڕوونکردنەوەت بۆ بەم لەسەرەوەی بۆ ئەمە ڕوویداوە، ئایا کوێی حەقە و کوێی ناحەقە. ئیشی من پێشبینیکردنی یاری نییە کابرا دانیشێ وەڵا ئەمشەو تە بەرشۆنە دوو گۆڵەکە بەخوا شیکەرەوەی باش با وەڵا ئەمشەو بەرشۆنە ئەمە باتەوە بەخوا شیکەرەوە ئەمە ئیشی شیکەرەوە نییە ئەزیزی دڵم ئەمە ئیشی قومارچییە تگشتی لە برای خۆت ینی ئەم ئەم پێشبینی و شتانە ینی ئەپێچێتە ئەم بابانەوانێ خۆم پێم عیبە ئەم قسانە بکەم ئەوە خوێندنەوەی یاری بە دۆخێک تۆ پێم بڵێ بڵێ ئەم تیپە چۆن یاریگا ئەها ئێستا بۆ نمونە چێڵسی و ئارسیناڵ چی ئەکەن چی ئەکەن ئەمە ئەمە دۆخێکی تر یا چێڵسی چۆن ڕوبەڕۆ بێتەوە ئەم ئەمە بابەتەکە چێڵسی نابێت ئەو هەڵانی یاری ناپۆلی و یاری وێستام دووبارە بکاتەوە بێ پێگاتی سەرەکی تەواوی خۆی بەشداری پێ بکە فۆفانا چالوبا کۆکۆریە ڕیس جەیمس، کایسیدۆ، پاڵمەر، ئینزۆ، نیتۆ، جواو پیدرۆ لە پێگا ئەبێ ئەم یاریزانە لە پێکهاتەی سەرەکی بن نابێت جارێکی تر ئەم گۆڕانکاریانە بکاتەوە. شێوازی یاریکردنی چێڵسیش پەیوەستە بە یانی ڕۆزنیرۆ دەیەوێت شێوازی یاریکردنی چی تێکەڵکا هەمان ئەو شێوازەی قوتابخانەی تۆپی پێی هۆڵەندی و ینی لەگەڵ یا gegenpressing لە وەرگرتنەوەی تۆپا تیپەکەی بەهێزکە چێڵسی هەوڵی جێبەجێکردنی ئەمە بەس پرسیارەکە لێرەوەی ئایا بەرامبەر بارسناڵ پێکرێ ئایا ئارتیتا ئەم جامە شێوەی هاوشێوەی جامەکانی تر چونکە ئەمە جامی اعتراف پێنەکراوی ئینگڵتەرایە ئەم جامە یعنی باوەڕ پێنەکراوە لە ئینگلتەرایە. وەرکابەریەکەن لەم جامەیە وارسیناڵیش بە هەمان شێوە بە بردنەوەی یاری چون من پێم وایە ئەرسیناڵ بردنەوەی دەستەبەرکردنی سەرجەم نازناوەکانیان لە وەرزی ئەمساڵ وە نایەوێت لە هیچ نازناوێ بێ بەش بێ و لە یەکەم نازناویشدا لەم نازناوەوە دەست پێ بکا حەیوێتی تیپەکەی بەرز بکاتەوانێ پێم وایە جارێک تر ئەرسیناڵ یاریی هاوسەنگ دەکاتەوە هەم لە ڕووی لایەنی بەرگری هەم لە ڕووی لایەنی ناوەندەوانێ و نەبوونی ساکاش هەوڵەدرێ بە مادویشی پڕ بکرێتەوە، بەڵام ئەوەی کە ئێستە بۆ ئەرسیناڵ گرنگە گەڕانەوەی هێرشبەرەکانێکی تی بۆ گۆڵکردن، ئێستە گیوکیرێشی گۆڵەکە، ئێستە گابرێل جیسۆس گۆڵەکە، ئەمە خاڵێکی زۆر زۆر بەهێزە بۆ تیپەکەی ئارتێتا کە جیاوازە لە ڕابردووی، یانی ئەمە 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 ئیشی ئێمە، ئێمە خوێندنەوە بۆ مە بکەین. نەک ئەو دیوەی تر یادە گیان. نەخێر ئینتەر بەشداری مێرکاتۆی نەکردووە جامی کارابا و یاری کۆتایی نەخێر سەرکەوتنە بۆ یاری کۆتایی کاگاکۆڵێ سڵاو ئەرێ بابەتی نۆ خاڵ یەکلایی کەنەوە لە ئیسپانیا کێشیان نییە کەس قسەی نییە لێرە ڕازی نینە وڵا تێناگەم کاگاکۆمە بەس چێ نۆ خاڵ چییە؟ سیامەند گیان باسی سیتی و گواردیۆلا جارێ وەختی نییە ئەوە کاکازیانی ژەڵێ گواردۆلای expire هەر لاعیب دەکرێت فاشلیشە ئەبێ چاوەڕێی کۆتایی وەرزە و قسەیە بکەی کاک شکار ئەڵێ کاک محەممەد سیتی ئەمە پارەی سەرف دەکات دیاری پاک ناگرێتەوە بەرشلۆنە بۆندی گەورە ناکات بەڕای تۆ لاپۆرتا بێنێتۆ باشە بەو هەموو درۆشەوە دەیکا من پێم وایە کاک شکار گیان گەر قسەی من وەرەگری من پێم وایە هیچ کەسێک هیچ کەسێک هیچ بوونەوەرێک بە یاریزان بە سەرۆک بەمە بەمە هیچ کەس هێندەی لاپۆرتا دڵسۆز نییە بۆ بەرشەلۆنە و بەرشەلۆنە لە دەرکەوتنی لە مێژووە لە پێشکەوتنی لە مێژووی تۆپی پێیە لە سەرکەوتنی لە مێژووی تۆپی پێیە لە دەستکەوتی لە ڕێی تۆپی پێیە هەمووی خاوەنی بناغەکەی لاپۆرتا بووە بە بەرشەلۆنەی ڕابردووی ڕیکاردەوانێ و دواتر دەرفەت پێدانی مەسی و دواتر گەورەبوون لەگەڵ مەسی و دواتر دەست بەکارکردنی گواردیۆلا و هەموو ئەمانە بناغەکەی لاپۆرتا بووە یۆهان کرۆیڤی لەگەڵا بووە یعنی ناوهێنانی لاپۆرتا بەبێ یۆهان کرۆیڤ نییە و تەنانەت بژاردەی گواردیۆلاش قسەی یۆهان کرۆیڤ بووە لاپۆرتا قسەی ئەوی جێبەجێ کردو یعنی ڕێکەوتنیان لەگەڵ مۆرینۆ هەڵوەشانەوە ینی هەر مۆرینۆ نەکراوە بڕیارەکەی یۆهان کرۆیف جێبەجێ کراوە، بەڵام کێیە سەرداری ئەم پڕۆژەیە لاپۆرتایە. بەرشەلۆنەی نوێش کە دروست بووەتەوە هەر بناغەکەی لاپۆرتایە، هەر لاپۆرتا بناغەکەی داڕشتۆتەوە. لەبەرئەوە هیچ کەس لە لاپۆرتا دڵسۆزتر و بەوەفاتر نییە لە بەرشەلۆنە. ئەو درۆیانەشی کە کردوێتی لە مەسڵەحەتی بەرشەلۆنە کردوێتی، چونکە ئەو ناوی بەرشەلۆنە لە پێش هەموو ناوەکانەوە بینێ، لە پێش هەموو کەسێکەوە بینێ، لە پێش هەموو یاریزانێکەوە بینی. بۆیە نەوەڵا هیچ کەس لە بەرشەلۆنە دڵسۆزتر نییە. نۆ خولەک ببورە کاک ئاکۆ ئادی با بچمەوە سەر کۆمێنتەکە و مەبەستت چی بوو ئەڵێ ئەرێ بابەتی ئەو نۆ خاڵە یەک لای کەنەوە لە ئیسپانیا کێشەیان نییە جا کێ کێشەیەتی با بۆ خۆی هەر کێشەی هەبێ هەر دانیشێ بە دیارەوە کێشەی کورد نۆ خولەک زۆر زۆری خۆم دوێنێش پێم وتی ئازیزەکەم نۆ خولەک زۆر زۆر تەبیعیە ئەم نۆ خولەک یعنی حسێب کە کە ریال مەدرید و بەرشلۆنە لە دوا بن نۆ خولەک زۆر زۆر بەسیتە من گلیم لەو نۆ خولەکەی ریال مەدرید هەیە ئێستاش پێ دەڵێمەوە ئێستاشی لەسەر بێڵێمەوە نێو یاریشانی نۆ خولەک نەبوو نۆ خولە کاتی زیادکراویە بەڵام لامان کاتا گلیم لە یاری سۆسیداد و بەرشلۆنە ژەبوو نۆ خولە کاتی زیادکراویە game یەکەمیشی پێنج خولە کاتی زیادکراویە یارەکەی بەرشلۆنە و ریال سۆسیداد 14 خولە کاتی زیادکراویرە کە هەر حەقە ناحەقە من ئیلاقەم نییە لەوەی ئەم حاڵەت ئەمیش تەڕتی تیا بوو ئەمیش بیانوێ نێتەوە ئەڵێ وەڵا دوو ڕەکلەمە بۆ ڤار لەسەری وەستاوە وەڵای هیچیان شانی نۆ خولەک نەبوون نامەی ڕیاڵ مەدرید شانی نۆ خولەک بوو نەوەی بەرشۆنە شانی نۆ خولەک بوو بە نمونەمەی ڕیاڵ مەدرید دەتوانم بڵێم شانی پێنج خولەک بوو بەرشۆنەش لە ئەدنا حەدا شانی شەش خولەک بوو حەوت خولەک بوو هیچی شانی نۆ خولەک نەبوو کاک شتێکی زۆر زۆر تەبیعیە نۆ خولەک و ئەمانە کاتی زیاد کرا ئەو پێ و پەیوە ئەزانی چی ئێمە ئەوەنە بێئیشین ئەونە شتمان پێ نییە ئەونە ناتوانین سوود بە چواردەورمان بگەێنین ئەونە جوملەی جوانمان پێ نییە ئەونە جوملەی مفیدمان پێ نییە بیگەێنین شەڕەجنێوە زانین شکاندنی یەکتر ئەزانین شکاندنی بەرامبەرەکەمان ئەزانین بێڕێزیکردن بە بەرامبەرمان ئەزانین خەشکردنە دڵی خۆمانی دانیشین بە هاوڕێکەمان بەش هاوڕێکەمان خەفەت بخوا ئەچین دانیشین شتیەکەین بەمانە ئێمە ئەمانە ئەزانین. کەمانەمان زانی و ناتوانین جملەی موفید بگەێنین ئیشی ئێمە بێ بەس بەم مناقەشەیە. بڕۆ بزانە کاکە گیان تۆ چوار جملەی موفید بگەێنە چوار کەس بە ئوسلوبی جوان فێر بکە بێ دانیشی هەر قس دات وەڵای یەک شتێ پێ بڵێم ئەو با با جوان جوان لاوێ کاکاکۆ ئەوەی دوای ڕیاڵ مەدرید و بەرشلۆنەکە ئیشی بە ئەکتیڤە ئەو با چاک بزانی ئیشی بە ئەکتیڤە ئەو شەڕە جنێوانەشی پێ خۆشەکەی ئەگە خۆم من هاتم هەموو بەرنامەیە باسی ڕیاڵ مەدرید و بەرشۆنەم بۆ کردی ئەوە دڵنیا بە لەوەی منیش دڵم خۆشە بۆی ئەو جنێوانەم پێ بیری و حەزم لە ئەکتیڤە تێگەشتی لە برای خۆت ئەوە با وازح بێ لات دلۆڤان گیان ئەڵێ کە سەلام کاک محەممەد ڕیاڵ مەدرید هیچ نازناوێک نابا ئەمساڵ با جامی شای ئیسپانیا ئەمساڵ ڕیاڵ مەدرید دەیبا کاک ئەرسلان ئەڵێ کاکە ئەو بۆندەی ئەتلەتیکۆ دڵمان پێ خۆش بەڵام ئەتلەتیکۆ پێویستی بە ڕانەری نوێ هەیە ئا جاوە لەسەر ئەو قسەی کاک ئەرسلان با ئەم قسەیە بکەم وەڵی ئەمساڵ ئەتلەتیکۆ مەدرید کاکە مێژوو بۆ خۆت ئەم قسە مناڵانەیە لابن ئێستا من من بۆ کارلۆ ئەنشلۆتی کە عوزەمای تەدریبە لای من گەورەترین کەسە لە تۆپی پێیە باسم لە مێژوو نەکردووە کە یەم باسی ئیشێکت بۆکەم من باسی ئەم دەقەی ئەم ڕۆژەیە بۆکەم ئەگەر باسی مێژوو بکەم زۆر مێژوو یعنی لەوەیە بێ بڵێم حتا هەتاتوە بێ بەردەوامی لە ڕایان بەڵام مێژوو نییە لە شیکاریە مێژوو نییە لە قسەکردە باسی ئەمساڵەکەی مێژوو دروست کردووە بۆ ئەتلەتیکۆ مەدرید سەرسەر و سەرچاو ئەتلەتیکۆ مەدرید بە نەتیجەی هەمووی سەرسەر و سەرچاو چۆن بۆ ئەنچیلۆتی قبوڵمان نەکردووە وەرزی رابردوو بۆ ئەنتیش قبوڵی ناکەین نە گواردیۆلا نە سیمیۆنی ئەم ساڵ هیچ شتێ ڕەحمیان پێ ناکە دەستکەوتێنن بەردەوامە بن و و کەس ڕەخنەتان لێ ناگرێت دەستکەوت نانن ئەوەی ڕەخنەشتان لێ نەگرێت درۆکە ئەوەی ڕەخنەشتان لێ نەگرێ ڕاست ناکا ئەوە مجامەلەتەکە ئەوە کۆیلیتی یەکا یعنی ئەمن بە زۆر بە سەراحەت من ئەم قسەیەکەم چونکە ئەم شتە نییە ئێوە خۆم منتان بینی وەرزی ڕابردوو چۆن باسم لە ئەنچیلۆتی کردووە و چۆن باسم لە کۆنگرەکەش کردووە لەوەی کە بەشداری کردووە لە مەرکاتۆی زستانەیە کە وتی پێویستمان بە یاریزانی نوێ نییە پێگاتەکەمان کاملە وتمەوە ڕاست ناکە تۆ باجی ئەم قسەیەشت بی دەبینیشتان چۆن باجیە مادام تۆم قسەیەت کرد بەرپرسیاری ئەبێ بەم تیپە نازناو بینی نایەنی بەرپرسیاری بڕۆ ئاوت قوربانە بم کاکە گۆڤان کاک سەید دەڵێ کاک محەممەد بەسم تۆ نەبوو تۆ قسەی خۆت کردووە بەس بڕوا بکە بەریکاکانی بەرشلۆنە باشن بە تایبەت دیری گارسیا بەس ئەوە شێوازەکەی کە گۆڵی لێکرێ بۆ نمونە گەر کۆبارسیەڵە کە ڕێگە بێ بە ئینفرادی بەڵام لایەنێکی وەک ئەرسناڵ و سالیبا گابرێل فریاکرێ ڕاستە ئەو قسەیە زۆر زۆر ڕاستە کاکە ماریۆ دەستی تۆش خۆش بێت نازناوەکانی ڕابردووی چێڵسی ئەزموونی یاریزانەکانی بلوز ئەمڕۆ دەبێتە خاڵی وەرچەرخانی یارەکەی ئەمڕۆ چێڵسی کە بتوانێت بچێتە یاری کۆتایی قورسە من بەلامەوە چێڵسی لەسەر حسابی ئەرسناڵ بچێتە یاری کۆتایی وەڵا ئەم زانیاریانەی خۆتە کاکە ڕۆناڵدۆ پارەی زۆر لە نەسڕ وەردەگرێ بۆیە پارەی زۆرتر لە هیلال سەرف دەکرێت هیلالیش یاریزانەکانی پارەیان زۆر جا بەس ڕۆناڵدۆ پارەی زۆر وەرەگرێ ویش خۆ بزنسی خۆیەتی و پشکیشی لە نادی نەسڕایە کاکە یاد دەستی تۆش خۆش هۆکار چی زستان گرێبەست ناکات کاک شکار هەموویم ڕوونکردنەوانێ یانەی شەڵگەی ئەڵمانی بۆ ئەی بەسەرات و هیچ زانیاریت لەسەریە دوو ساڵە لە پلە دووی ئەڵمانیا نەوەڵا یەک زانیاریم لەسەر یانەی شاڵگەی ئەڵمانی نییە بۆ سۆڵە دوام و تۆکژی یاژیانێک ناخۆزانم ڕیاڵ مەدرید لە جامی شای ئیسپانیا دەرکرا بەرحاڵ ئەمشەو یاری میلان و بۆڵۆڵیانشمان هەیە یاریی تایبەتمەندە لە خولی ئیتالی و یاریی گرنگ و یەکلاکەرەوەی بۆ پێداگری و بەردەوامی میلان لە ڕکابەری ئینتەر میلان و لە ڕکابەری بەدیهێنانی ئامانجەکەی باشیەکە بوو بۆ میلان کەم هەفتەیە ڕۆماش تووشی شکست هات ئۆتۆماتیکی یوڤە ئێستا هاتۆتە پلەی چوارەم واتە ئامانجەکەی میلان لە ئێستەیە هەر سەرکەوتنە بۆ چامپیۆنزیگی وەرزی داهاتوو وەکو پێشم وتون و پێشتری ژوتوم و ئێستا ژیڵێمانێ ئەگەر ئینتەرمیلان لە چامپیۆنزیگا هەنگاوێکی باش ببڕێ ئەو دەرفەتێکی باشە بێ گەر میلان ئەم بەردەوامە بێت چونکە بزانن میلان یەکەم هەفتە دۆڕاوە لە یەکەم هەفتەوە تاوەکو ئێستا نەدۆڕاوەتەوە تر ئەم شەویش بەشکو مالێگری شتێ بکە ئەگە هەرچۆنە وێگەر نەشی بردەوە بە یەکسانبوون بێتە دەر خواتان.